باشی بەڕێزم؟ سەرچاو سوپاست دەکەم، فەرموو. جەنابت دەتوانی خۆت بناسێنی؟ ئەتوو تەلەفۆنت کردیە لۆ من خۆم بناسێنم؟ ڕاپۆرتەک نوسرایە لۆ بەرزکردنەوەی ئاستی کۆمپانیا ژمارەی جەنابتی لەسەرە ئەمنش پێم سەیرە گۆتم بزانم ئەو ڕاپۆرتە کو گەیشتە ئێرە. نازانم شتی وا نازانم باسی چی دەکەی؟ کاکە شێتم مەکە ئەدی ئەو ڕاپۆرتە جن هینایتە ئێرە؟ ئەمن چوزانم لەوانەیە جن هینابیتی. قوربانت بم بەس پێمان بلێ تۆ کێی؟ ڕاپۆرتێکی زۆر گرنگم نوسیوە زۆر پێویستمان پێتە خەڵاتەکی زۆر گەورەشت دەکەم. پێمان ڕەمە بێرە ئەو خەڵاتەش لە خۆت دەربێنە خواحافیز. قەپاتی کرد. پێم سەیرە یان ئەو ڕاپۆرتە کوو هاتە ئەو ژوورەی. ئەخ ئەوەیە سەیرەکە. دەتوانی بمدەی زەحمەت نەبێ با تەلەفۆنش بکەم. ئەلۆ. ئەلۆ. باش کاکە گیان. باشم براکەم سوپاس. تازە مدیرەکەم تەلەفۆنی بۆ بەڕێز کرد ئەوە لە مەسەلەی ڕاپۆرتەکەی. ئەرێ کاکە ئەنگۆ لۆ واز لە من ناینن؟ کاکە ڕەزای خوا لێ دەکەم ڕاپۆرتەکە زۆر زۆر مەعقولە زۆر زۆر بە جوانی نوسرایە دەتوانی سەردانی کۆمپانیامان بکەی؟ پێم ناکرێ. کاکە گیان هەردوو چاوت ماچ دەکەم ئەتوو شتێکی زۆر زۆر باشت کردیە دو بۆ کۆمپانیای کۆمپانیای دارو لاین ئێستا ئەمان خۆمان بە قەرزارت دەزانین خەڵاتێکی گەورەت دەدەینێ بەس سەردانمان بکە ئەڕۆ. ئەوە ئەنگۆ قەشمەری بە من دەکەن خەڵات خەڵاتتانە کاکە نایەم وازم لێ بینە برا. بڕوا بکە وانیە بە جدی قسە لای دەکەم باشە ئەگەر بێی ئێستا location ەکە دۆ دەنێرم چاوەڕێ دەکەم پێکەوە چایەکی بخۆینەوە قەناعەت کە قەناعەت کە قازانجی دوومان تێدایە. ئەمن ئەوڕۆ پێم ناکرێ. باشە جان سبەینێ دەتوانی سەعات سێ بێی؟ باشە ئینشاڵا حەوت دەدەم. باشە چاوەڕێت دەکەم زۆر سپاس. شایانی نیە باشە خواحافیز. خواحافیز. چی گوت؟ گوت سبەینێ سەعات سێ دێم. زۆر زۆر باشە چاوەڕێی دەکەین. زۆر دڵم خۆشە. ڕاپۆرتەکەی زۆر بە قوەتە. ئاگات لێ بی. دەبی بێی؟ ئا وادەکەی نێزیک بوو گوتی سەعات سێ دێم. باشە چاوەڕێ دەکەین. وابزانم هات. فەرموو. دلێر؟ بەڵێ دلێر، دلێری چایەچی. فەرموو وەرە بەخێر بێی، وەرە کوڕی خۆم وەرە، وەرە. مامۆستا گیان بورە. وەرە، وەرە مامەد، وەرە. مامۆستا داوای لێبوردن دەکەم، چتان لێم دەوێ و با بڕۆم. دەبە دلێ من وەرە، وەرە مامەد وەرە. لەبەر تۆ مامۆستا. عەزیز وەرە دانیش وەرە. یاخۆ بەخێر بێی. دانیش. چییە؟ سپاس. ئەو ڕاپۆرتەی تۆ بوو؟ بەڵێ هی من بوو. دلێری چایەچی، کوڕی مام هادی کەناس، ئەوەی نەتدەهێشت قسەی بکا، ئەوەی لێروکانە دەرت دەکرد، ئەوەی نەتدەهێشت یەک قسەش بکەم، دەمگۆ مامۆستا تێبینییەکم هەیە، نەتدەهێشت، نەتدەهێشت قسەی بکەم، دەرت دەکردم. مامۆستا ئەوەی بزانە ئەمن شەهادەم هەیە. ڕووی زەمانە ڕەش بی، ڕووی ڕۆژگار ڕەش بی، بنا من ئیوەی نیم لە بن دەستی تو کار بکەم و چایەچیاتی بکەم و لەسەرم هاوار کەی، دەرم کەی، بەڵام ڕۆژگارە نازانم چت پێ بڵێم دڵم شکا. کوڕم داوا لێبوردن دەکەم قەرەبووی هەموو شتەکانیشت لۆ دەکەم. دڵ دڵ مامۆستا کە دڵ شکا قەرەبوو ناکرێتەوە. کوڕەکەم کوڕەکەم ژنەکە لۆ دینی دڵخۆش مەشتی نەما. مامۆستا ژنی چی؟ پاش وەی ئەو کچەی سێ ساڵان لەگەڵی بووم خۆشەویستم بوو لەسەر گواستنەوەی بووم بەڵام بەهۆی دەرکردنم لێرە بەهۆی ئەوەی کە وازم هێنا و گوێتان لێم نەگرت کە نەتان هێشت قسەیەک بکەم لەو جیا بوومەوە و بەجێی هێشتم. ئەویش لۆ چارەسەر دەکەین تەئکید بە. مامۆستا چارەسەری چی؟ ئەو ڕۆیشت ژیانی من هەموو گۆڕا. باش توانی ژمارەکەم دەی؟ نا مامۆستا مامۆستا لێی گەڕێ. جان سەقەت هەبیوە چارەسەر دەکەم باشە؟ مامۆستا لێی گەڕێ وەکو مامێ تومە ژمارەکەم دێ ژمارەکەم دێ ئێستا بۆ چارەسەر دەکەم. کوڕم دووبارە پێت دەڵێم زۆر داوای لێبوردن دەکەم غەڵەتم بەرامبەرت کرد غەڵەتم بەرامبەرت کرد ئیدی مرۆڤە و غەڵەتیش دەکا ئینسان زۆر جار بێ بیرکردنەوە قەرار دەدا. مامۆستا وایە تۆش ئەڵێی بەڵام ئێمە زۆربەی خەڵکانی هەژار لەو کۆمەڵگایەی ئێمە بیرۆکەکانی وەرناگیرێن بۆچی ئێمەی هەژار دەبێ هەمیشە هەمیشە لە ژێردەستی ئێوە بین بۆچی ئەبێ تەنها قسەکانی ئێوە ڕاست بێت بۆچی قسەی ئێمە وەرناگیرێن ئەی ئێمەش ئینسان نین ئێمەش عەقڵمان نییە تەنها لەبەرئەوەی هەژارم لێرە گاڵتەتان پێم دەکرد دەتاوت تۆ چایەچی چایەچی مافی ئەوەی نییە لێرە قسە بکات ئاگادار بووی دەزانی چۆن دڵی منت شکا مامۆستا خۆشەویستەکەشم لەسەر ئەوەی کە وازم لێرە هێنا ئیهانەی کردم زیاتر لەکەداری کردم مامۆستا من دڵم شکا. بەسە کوڕم بەسە تکات لێ دەکەم بەسە کە پێم گۆتی قەرەبووی هەموو شتەکان لۆ دەکەمەوە بەڕاستی بریندارت کردم.